دوازده سال بەر لە ئێستا قەتەر هاوشێوەی بەشێك لە وڵاتانی ئەوروپی چواکێ بڕکەی میوانداریکردنی جامی جیهانیەوە. ئەو کات زۆرێک لە وڵاتان هەم دژی قەتەر و هەمیش پێیان وابوو قەتەر لە ئاست ئەو ئەرکە گەورەدانیە و توانای میوانداریکردنی جامی جیهانی نابێت. بەڵام 2000 وڵاتی قەتەر بە ئامادەکاریەکانی هەمووانی تووشی شۆک کرد لە ئاست ئامادەکاریە سەرسوڕهێنەرەکانی. لە هەمان کاتدا یاریەکانی جامی جیهانی 2022 لەم وڵاتەدا تەنها نمایشی تۆپی پێ نەبوو لە نێو یاریگەکاندا، بەڵکو دیوێکی تری جوانی شاراوەی لەخۆ گرت بوو کە کۆمەڵێک چەمچی جوانی نوێ بوون بۆ پاڵەوانتەکی لەو جۆرە. یەکێک لەوانە تێکەڵبوونی هاندەرانی بەشێک لە وڵاتە جیاوازەکان بوو لە ڕووی کلتور و ئاینەوە. بە جۆرێک هاندەران بە تەواوی تێکەڵ بە کەش و هەوای وڵاتە عەرەبیەکە ببوون و بە پۆشینی جلوبەرگ و بەکارهێنانی زمانەکەیان بۆ سڵاوکردن کە لە ڕێگەیەوە ڕێزی خۆیان بە وڵاتی میواندار نیشان دەدا. سڵاوی خوات لێ بێت. سەرەتا من ناوم هۆمۆ جۆنیەیە، لە کۆریای باشوورەوە هاتووم. ئەم جلانم کڕیوە لەگەڵ ئەم عەگالە وەک ڕێزگرتنێک بۆ کەلتوری عەرەب. بۆیە حەزم کرد بیپۆشم. دەبینم زۆر کەس لە قەتەر و دوبەی و ئیمارات زۆر حەزیان لێیە، بۆیە بەڕاستی دڵخۆشم کە هەمووان ئەم جلەیان بەدڵ بوو. هیوادارم هەمووان چێژ لەم مۆندیالە لە قەتەر وەربگرن. لە ڕاستیدا ئەمە یەکەم مۆندیالە لە ژیانمدا و تا ئێستا تەواو بێکەم و کوڕییە. گواستنەوە بە خۆڕاییە و شوقەکە شوێنی نیشتەجێبوونە بۆ من زۆر باشە. کە سەیری یاریم کرد نایاب بوو، بۆیە تا ئێستا هەموو شتێک بۆ من باشە. ئیسلام مەبەست هەموو کەلتوری ئیسلامە، باشە. لە ڕاستیدا دەزانی لە کەلتوری ئێرە گۆشتی بەراز نییە. دەتوانیت جگە لە گۆشتی بەراز هەموو گۆشتێک بخۆی. من رازیم لەگەڵ ئەوەی بەربەستەکان هەن. گۆشتی بەرخ خۆشە. بەڕاستی حەزم لە کەبابە. کەبابی تێکەڵ، بەرخ، شتێکی تریش هەیە دەمەوێت بیڵێم. بەڕاستی حەزم لەو کەلتورە ئیسلامییە و تا ئێستا زۆر خۆشە. لە دۆحی پایتەختی وڵاتی قەتەر زۆرترین چاوەکان لەسەر دژداشەوە عەگال بوون و تا دەهات خواستەکان زیاتر دەبوون. بۆ ئەم مەبەستەش بازرگانەکان ئەم دەرفەتەیان بە هەڵزانی بوو بۆ ئەوەی لە ڕێگەی نەخشاندنی ئاڵای وڵاتانی بەشدار لە جامی جیهانیەوە کلتوری وڵاتەکەیان بگێنن بە هەمووان و ڕێژەی فرۆشیاران بەرزتر بکەنەوە. پێویستە باسی ئەو بکەم کە من چیم لەبەر کردووە. من خەڵکی کەنەدام و لێرە لە قەتەر ویستم جلوبەرگی کلاسیکی لەبەر بکەم. ئەمەم لە ئوردون دەستکەوت. ئەوەی پۆشیمە ئەوە پووبە و دزداشی سعودی. هەستێکی خۆشە بەو جلانم. زۆرێک پێم دەڵێن زۆر جوانە. من مەسیحیم، بەڵام هاوڕێی زۆرم هەیە کە موسڵمان و باوەڕم وایە کە پردێکی زۆر لە نێوانماندا هەیە. بەڕاستی باوەڕم بە هەموو شتەکانی ئیسلام هەیە، بەڵام بە دڵنیاییەوە جیاوازە لەگەڵ ئاینەکەم. ئەوەی لێرە بینیم جوانە. پێم وایە قەتەر بژاردەیەکی زۆر باش بوو بۆ مۆندیال. پێم وایە ئەوەی لێرە کردویانە سەرسوڕهێنەر بوو. یاریگەکان جوانن، شوێنەکە نایابە. مەبەستم ئەوەیە کە من میترۆم بەکار هێناوە. هەموو شتێک لێرە ئاسانکاری تێداکراوە. بۆیە ڕۆژاوا زۆر هەڵەبوون لە بیرکردنەوە لە قەتەر. زۆر جار تەنها قسە دەکرێت و ڕاز نییە. ئەوەی دەوتە دەربارەی قەتەر لێرە بینیم زۆر جیاواز بوو. حەزم بە ژیانە لێرە. ئەوەی لە دەوحەدا گوزەرەی کەشێکی هێمن و برایانەیە و دوور لە ڕەگەز پەرستیە، هەمووان ڕێز لە کەلتوری عەرەب بەگشتی و قەتەر بە تایبەتی دەگرن. لە بەرامبەردا قەتەر زۆر زیرەکانە ئامانجەکەی پێکا بە جۆرێک توانی سیمای عەرەب و موسڵمانان لە دڵی بەشێکی زۆری هاندەران جێگیر بکات و لە پەنای تۆپی پێوە بانگەواز بۆ ئاینە جوانەکەی ئیسلام بکات. لە دەوحەی پایتەختی قەتەرەوە حوسێن محەممەد کەناڵی پێام.